تەمەشای حاجی گەڕی لێ حەسێ بووە. ئەوە ناشارەزای شاخێ هاتووە ڕێ لێ حەسێ بۆ نازانین چۆن بێتەوە سەرێ، بڵێ بۆ خۆت لێوێ ناوە کاکە. ناتوانی بەوێ دابێ حاجی، ناتوانیت، بگەڕێەوە بگەڕێەوە، دەبێ بڕۆیەوە سەرێ، بەو دیدا بڕۆی، بەخوا بێدا ناتوانی، ئەوێ ڕێنی ناگەلێک بەرزە. والله ايش نابي. مامە بەدەستان خۆت بگرە، هەر بەتەما گۆچانی مەبە مامە، عاسێ دەبی، ئاگادار بە. والله يا قاوة هنا شو وانا باجي مكان. يا الله، بقرآن مدلرتم. انا ما تسوي خالة. خالة ما تسوي خالة ولا بقرآن ما جاي تسيري باش ئەمە دەی تسيري. وەڵا ناکاکە ئەو حەسێ بووە کاکە، جێ ئەوە نییە بەخوا بێداتوە. كره هم بتماي گۆچانی تینا گۆچان، والله هم خەتای عەبدوڵای بوو، والله حەقتان ئەبێدا دەوێری دەوێری. کاکە بە قسەی من کە، بگەڕێەوە بگەڕێەوە، بە قسەی من کە، تۆ ئەمە لێم دیارە، بگەڕێەوە بگەڕێەوە. بگەڕێەوە بەو دیوی شاخیدا بسڕێەوە، بگەڕێەوە.